السلام علیکم ورحمة اللە وبرکاته بسم اللە الرحمن الرحیم خوای تەواتعالی فەرموێ یا ایها الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجهالە وەروە خوای تەواتعالی فەرموێ والفتنة اشد من القتل دوێنێکە لە ڕۆژی هەینیە لە مزگەوتا کورتە ڤیدیۆیەکم بڵاو کرایەوە بەڕاستی ئەم کورتە ڤیدیۆیە زۆر زۆر گەورە کراوەتەوە لە حەجمی خۆی و هەروەها تەفسیری زۆر جیاوازی بۆ کراوە بۆیە حەزم کرد لەسەر ئەم ڤیدیۆیە دوو خاڵ باس کەم خاڵی یەکەمیان من ناوی پێشمەرگە و سەرۆک بەرزانیم لا پیرۆزە و هەروەها خۆشم بە خزمەکاری ئەم وڵاتە دەزانم و خۆشم و بنەماڵەکەشم بڵێین قوربانیەکی زۆریان داناوە داوە لە پێناوی ئەم وڵاتەیە و خۆشم نەوەی شەهیدم خاڵی دووەم خوای تبارک وتعالی ئەفەرموێ وان المساجد لله فلا تدعوا مع الله احدا مزگەوت شوێنی عیبادەتە نەک سیاسەت و هەندێ لایەن ئەم ڤیدۆیەم دەقۆزنەوە بۆ مەرامی تایبەتی خۆیان و بەکاری دەهێنن بۆ مەبەستی چەواشەکردن هیوادارم کەس نان و پیاز بەم بابەتەوە نەخوا بۆیە زۆر زۆر سپاستان ئەکەم والسلام علیکم ورحمة اللە وبرکاته.